سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵ کورد فامیلی، دووبارە هاتوین لاتان بە کردنەوەی فیلمێکی تازە، بەڵام بەر لەوەی دەست پێکەین ئەگەر بینەرێکی تازە لە کەناڵەکەمدا subscribe ی کەناڵەکەم بکە و زەنگۆڵەکە چالاک بکە و هەروەها لینکی کەناڵی دووەمم لە خوارێ ئەم ڤیدیۆیەیە بۆیە ئەویش subscribe بکەن وەکو یارمەتیەک بۆ ئێمە. فەرموو سەر با دەست بە ڤیدیۆکە بکەین. لێکۆڵەرێک دەست پێدەکاتن بە ناوی کیم سون کە دووبارە گەڕایەوە سەر کارەکەی دوای تەواوبوونی پشووەکەی و بەڕێوبەرەکەی فەرمانی پێکرد کە بڕواتە دوورگەیەک بۆ لێکۆڵینەوە لە کەیسێک بەهۆی ئەوەی کچێک خۆی کوشتبوو بە ناوی سیجین کە بەڕێوبەرەکەی دەڵێت کاتێک لەناو دەریا بوو ئەوە ڕەشەبایەکی زۆر بەهێز دەبێت و ون دەبێت و کەسیش نازانێت خۆی کوشتووە یاخود نا. بەڵام بەر لەوەی لە ماڵەوە دەربچێت ئەوا نامەیەکی بەجێهێشتبوو کە نووسیبووی خۆم دەکوژم و کیم سونگ دەڕواتە دوورگەکە و دەست دەکات بە لێکۆڵینەوە لەگەڵ پاسەوانی دوورگەکە و هەروەها قسە لەگەڵ دانیشتوانی دوورگەکە دەکاتن کە ئافرەتێکی بەتەمەنی بینی کە وتی دوای ڕەشەبایەکە چووم بۆ ئەوەی لە حاڵی بپرسم بەڵام کاتێک چوومەوە ماڵەکەی ئەوا تەنها نامەکەم خوێندەوە و کەسیش لە ماڵەکە نەبوو و یەکێک دەڵێتن چۆوە ناو دوورگەکە و پێڵاوەکانی بینی کە زانیان هی سجینە، لەبەر ئەوەی دانیشتوانی گوندەکە ئەم جۆرە پێڵاوان لەبەر ناکەن و بۆ ڕۆژی دواتر دەڕواتە ماڵەکەی سجین بۆ ئەوەی بەڵگەیەک بدۆزێتەوە و پاشان دەڕواتە لای پارێزەری براکەی سجین کە دەڵێت براکەی لە زیندانە و پارچە کاغەزێکی پێ دەداتن کە دەڵێتن ئەمانە ناوی شتە گرانبەهاکانی سجینە بۆیە دەبێت بیاندۆزیتەوە و لەبەر ئەوەی براکەی بەشی خۆی لێ دەوێتن و دواتر کیم سونگ دەگەڕێتەوە بنکەی پۆلیس و بۆ ئەوەی لێکۆڵینەوە لەسەر خێزانەکەی سێجین بکاتن بۆ ئەوەی بزانن کە ئاخۆ خۆی کوشتووە یاخود کوشتویانە و کیم سونگ بۆی دەرکەوت کە باوکی بازرگانێکی نایاسایی زۆر گەورە بوو بۆیە دەڕواتە لای پارێزەری باوکی و کە وتی کاتی خۆی سێجین 17 ساڵان بوو و کچێکی زۆر دەوڵەمەندی بێتاوان دەبێتن و هیچ لە کارەکانی باوکم دەزانی و دایکیشی ماوەیەکی زۆرە ئەوانی بەجێ هێشتووە و ڕۆشتووە و براکەشی بەهۆی مادەی هۆشبەرەوە خرایە زیندان کە تەنها پارەی لەلا گرینگ بوو بۆیە دوای مردنی باوکیان سجین دەفتەری کارەکانی باوکی کەوتە دەست و هەر ئەویش بووە شایەتحاڵی یەکەمی بۆ کارە خراپەکانی باوکی و دواتر کیم سونگ دەڕواتە دوورگەکە و و چووە ماڵی سجین و دەستی کرد بە گەڕان لە ناو کەلوپەلەکانی سجین و لە کامێرەکانەوە سەیری هەڵسوکەوتی دەکرد کە بینی ڕۆژێکیان ئامێرەکانی لە ماڵی هەگرت بە مەبەستی ئەوەی هیچ شتێکی شاراوەی نییە بەڵام لێی بەفێڵ بوون کامێرەکانیان بە شاراوەیی دانابوو و دواتریش ڕۆشتە لای ئافرەتانی گوندەکە کە ئافرەتە بەتەمەنەکە وتی بەر لەوەی سجین بمرێت ئەوا کەسێک هەر سەردانی دەکرد و داواکارەکانی بۆ دەهێنا کە دەڵێت سجین وتی ئەمە هاوسەری خوشکەکەمە بەڵام ڕۆژێکیان بۆوە شەڕ لە نێوانیان کە بە هەڵسوکەوتەکانیان زانیان ئەوانە هیچ یەک نین بۆیە کیم سونگ دەڕواتە لای ئەو ئافرەتەی کە خاوەنی خانووەکەی سجین بوو و چۆوە لای بینی ئافرەتەکە توانای قسەکردنی نەبوو بەهۆی ئەوەی نەوەکەی ڕۆژێک لە قاتی سەروی ماڵەکەیان کەوتە خوارەوە و و تووشی شلل دەماغ بوو و دەکەوێتە سەر جێگا و بۆیە ئەمیش بەهۆی ئەو هەموو خەمەوە بە هەڵە دەرمانێکی گیایی دەخواتن و دەبێتە هۆی لە دەستدانی دەنگی و کیم سونگ پێی دەڵێتن کە چەند جار سجین بینیوە و ئەویش دەڵێتن چوار جار و کۆتا جار کە بینیم لێم ترسا و ڕای کرد بۆیە کیم سونگ دەستی کرد بە گەڕان لە ماڵەکەی سجین تاوەکو ناونیشانی کتێبخانەیەکی دۆزیوە و کە سجین کتێبی لێ هێنابوو و تەنها یەک کتێبی نەگەڕاندبۆوە ئەوە ئەو کتێبە بوو کە کتێبی گەشتەکان بوو بۆ دەرەوەی وڵات. بۆیە کیم سونگ دەڕواتەوە لای خاوەنی خانووەکەی سجین و کاتێک چۆوە لای ئەوا یەکێکی بینی کە لەسەر جێگایەکە خەوتبوو بەڵام نەیتوانی دەموچاوی ببینێ بەهۆی ئەوەی ئافرەتەکە گەڕاوە ماڵەوە و باڵا خۆی بە شتێک کێشا کە ئەم ئافرەتە هەردەم دەچۆوە لای سجین لەبەر ئەوەی زگی پێ دەسوتا و خواردنی بۆ ئامادە دەکرد بۆیە وتی ڕۆژێکیان دەستی بریندار ببوو و بردمە نەخۆشخانە و دواتر هێنامەوە لای خۆم و کە چەند جارێک هاتەوە ماڵی من و چیتر نەهاتەوە. وە بۆ شەوەکەی کاتێک کیم سونگ سەیری کامێرەکانی دەکرد بۆی دەرکەوت سێجین هەردەم خۆی دەشاردەوە لە ترسی کامێرەکان و چەند جارێک هەوڵی شکاندنی دا. بۆیە دوای تێپەڕبوونی مانگێک لەسەر لێکۆڵینەوەکەی تاکە ڕێگای مابوو بۆ زانینی مردنی سجین ئەویش چۆوە لای نزیکترین هاوڕێی سجین بۆیە کە چۆوە لای و باسی ڕووداوەکانی بۆ کرد ئەو هاوڕێکەی وتی من بەم کۆتاییانە نەخۆش کەوتم و هاوڕێیەکەم لە شوێنی من کاری دەکرد بۆیە کیم سونگ زۆر دڵتەنگ دەبێت و کە زانی هەموو ڕێگاکانی لەسەر داخران لەسەر کەیسی کوشتنی سجین و کاتێک گەڕاوە لای بەڕێوبەرەکەی بەڕێوبەرەکەی داوای لە کیم سونگ کرد کە بابەتەکەی دابخاتن و وتی بنوسێتن کە خۆی کوشتووە واروا کەسەکە دابخاتن لەبەر ئەوەی وتی نامانەوێت توشی کێشە ببین لەگەڵ ڕۆژنامەنوسەکان. بۆیە سەڕەڕای ئەم هەموو پاڵەپۆستۆیەی لەسەر کیم سونگ کەیسەکە دادەخاتن و. بەڵام لەوە دڵنیا دەبێتەوە کە ئەم بابەتە شتێکی کەمە و بۆ ڕۆژی دواتر دەڕواتەوە لای براکەی و پێی دەڵێتن شتە گرانبەهاکانی تۆ داوات کرد ئەوانەم دۆزیوە و. و پێشی دەڵێت ئەگەر یەک تۆز لە خەمی خوشکەت بوایە ئەوە نەدەگەیشتنە ئەو ڕۆژەی کە خوشکەت خۆی کوشتووە و و تەرمەکەی بێ سەروشوێنە. وە کاتێک کیم سونگ سەیری ئەلبوومی وێنەکانی دەکرد ئەوا زەرفێکی نامەی دۆزیەوە کە لە دواوەی نووسرابوو دەرمانەکانت لە یاد نەکەی. وە کە سەیری دەستنووسەکەی کرد بینی هەمان دەستنووسی ئافرەتە بەتەمەنەکەیە. وە ڕاستی ڕووداوی فیلمەکەمان بەم شێوەیە کە سێجین خۆی نامەکەی نووسیوە و کە قەراری دابوو خۆی بکوژێتن بۆیە ڕۆژێکیان کاتێک لە لای نەوەی ئافرەتەکە بوو ئەوا سێجین گریا وتی من بێتاوانم و وە تاوانەکان هی باوک و براکەمن وە خەڵکی پوختانم پێ دەکەن و وە بەهۆی ئەمانەوە ئازارێکی زۆری کێشا. وە نەشی دەتوانی بگەڕێتەوە ژیانی ئاسایی خۆی چونکە خەڵکی وازیان لێ نەدەهینا کە ناچار بوو لێرە خۆی بشارێتەوە وە دایک و پارێزەرەکەشی قسەیان لەگەڵا نەدەکرد بۆیە پەیوەندی نێوان سجین و خاوەنی ماڵەکەی بەرەو باشتر دەڕۆیشت وە خاوەنی ماڵەکەی وتی وەرە ماڵی من و بۆ ئەوەی لە کامێرەکانەوە سەیرت نەکەن وە شەوێکیان ئافرەتە بەتەمەنەکە پاسپۆرتێکی بۆ هێنا بە ناوی نەوەکەی و پێی وت و پێی دەڵێتن دەبێت تۆ بژیت و دوور لەم خەڵکە بێ ویژدانانەی ئەم دوورگەیە و هەروا دەبێت خۆت یارمەتی خۆت بدەیت و هەروا دەزانین ئەم باسی خۆکوشتنە تەنها سیناریۆیەک بوو بۆ ئەوەی خەڵکی واز لێ بهێنن. بۆیە بۆ بەیانەکەی ئافرەتەکە بە سندوقێکی گەورەی ڕەنگ شین سجین دەباتە دەروەی دوورگەکە و هەروا دەگەرێینەوە کاتی ئێستا و دێینەوە لای کیم سونگ. دوای داخستنی کەیسەکە دێتە لای ئافرەتەکە و و ئافرەتەکەش بەبێ یەک و دوو پێی دەڵێتن من سجینم ڕزگار کرد بەڵام کیم سونگ وتی نازانم تۆ باسی چی دەکەیت من تەنها بۆ ئەوە هاتووم کەلوپەلەکانی سجین بهێنم و و بڕۆم و لە ژیانتان بۆیە پاشان سنجین دەڕوات و زانی هاوسەرەکەی خیانەت لێ دەکاتن و کارەکەی خەریک بوو لەدەست بداتن بۆیە ئەویش بڕیاری دا بڕوات و دەست بە ژیانێکی نوێ بکاتەوە و لە وڵاتێکی تر، و هەروا وتی، دەبێت تەنها خۆم یارمەتی خۆم بدەم. و دوای تێپەڕبوونی ساڵێک ئەوا کیم سونگ لە وڵاتێکی ئەوڕۆپی دەست بە ژیانێکی نوێی کرد و و واز لە کارەکەی هێنا، بەڵام کاتێک لە کافێیەکەوە بوو ئەوە لە پڕێک سجین هاتە بەرامبەری و کە وەکو کارمەندێک لەوێ کاری دەکرد و وە هەروا زۆر دڵخۆش ببوو بۆیە کیم سونگ باسی هیچ شتێکی بۆ ناکاتن بەڵام لەگەڵی خۆی کردە هاوڕێ و وە پێکەوە دانیشتن و قسەیان دەکرد وە دەست دەکەن بە ژیانێکی نوێ و وە هەروا بە کەسایەتیەکی نوێ. بەم شێوەیەش هاتینە کۆتایی ڤیدیۆی ئەم جارەمان ئەگەر باوەت کرد بە دڵ لایک و subscribe مان بکە وە بۆ ڕەخنە و پێشنیاریش لە comment بۆمان بنوسن خواتان لەگەڵ تاکو ڤیدیۆی داهاتوو.